بەڵێ بەڕێزان سەبارەت بە کارەکانی event ی TEDx نیشتیمان کە بڕیارە سبەی شەممە لە هەولێری پایتەخت بەڕێوە بچێت تێدا کوردستان 24 ڕووماڵی ئەم کۆنفرانسە دەکات چالاکیەکان فراوانن تێدا هەزار کەس بەشدارن وردەکاری زیاتر لەبارەی ئەم event ەوە لە بەڕێز ثامر ئیلیاس ڕاوێژکاری کۆنفراسی نێودەوڵەتی TEDx نیشتیمان دەپرسم، ئەو ئێستا لە نێو ستۆدیۆی ناوەندە لای ئێمە لە کوردستان 24. بەخێر بێی کاک تامر. زۆر سپاس فەرموون. ئەم کۆنفرانسە چییە، ئەم event ە چییە TEDx نیشتیمان گەر باسێکی بکەی؟ بەڵێ. TEDx نیشتیمان کۆنفرانسێکی نێودەولەتییە، ئەو چەند ساڵە لە هەولێرێ تێ دەکرن، ژ 2017 هەتانەوە، ئەڤە شەشەمین event ە ئێمە دکەین. TEDx نیشتیمان وەک کۆنفرانس، بەڵام لێرە کردمانە بە پرۆگرام باشە. چونکە چالاکی زۆری لە ناوی هەیە نە بەس وەک کۆنفرانسێک پێشکەش دەکرێت. TEDx نیشتیمان ساڵانە license ی وەردەگرێت لە TED ی ئەمریکا. ئەو license ە زۆربەی جاران بوو 12 کەس تەنها 12 کەس بوو 12 کەس یعنی 12 speaker ئەم گوتاربێژ ئی ساڵە زێد مە زێدە کرد مەگرە 14 خۆ حەق مە هەبووە تا 16 ژی ئەکیدە ئەو پرۆگرامە بڕێڤە ناچێت هەگەر پشتەوانی نەبێت بۆ ڕا هەگەر شۆلەگی باش نەیە دەکردن هەگەر ئەم بژین جیوازیەک چێ نەبێت ناف کۆمەڵگەهێدا بەر هەندێ ساڵ بۆ ساڵ ئەم محاولەکەن باشتر لێ بکەن و professional تر لێ بکەن و شێوازێکی وسا پێشکەش بکە و خەڵکێک مفاگی ژێ وەرگرن. ئەو گوتاربێژە تێن فکرەگی تەرح دکەن و تێن ئەو فکرە مەثەلەن احتیمالە گەر فکرەگە باش بێت بێتە وەرگرتن ژلایێ کەسەگی ڤە بێژێت ئەو فکرە بتە پرۆژە ژی احتیمالە ئەو خۆ ئەساسێ تێدێ سەر وێکێ چەنگو مختصرێ تێدێ هاتیەش تکنۆلۆژی و education و دیزاینێ یعنی بێت نچ ناحیە تکنۆلۆژی ڤە بژی بێت ناحیەگە تەعلیمی ڤە بێت ئانجیەم بێژن یا خوندەواری ببت هەر دیسا دیزاین و ئەو تشتە هەموو تشتێکی باش بت ساڵ بۆ ساریل بەر ئەوەژی ئی ساڵا مە stage ی خۆسا چێ کریە ژبەر مژن ڕەنگێ بەهارێ هەموو کەسکە و ژبەر نەورۆزێ چەنگو کەسکاتێگە زۆر هەیە یعنی سەر مەسرەحی بەلێ. چەند ڕۆژ دەخایەنێت؟ TEDx کوردستانی هەر جارمە چێ کردیا ئێک جارە احتیمال هەیە بۆ ساڵێن بێت ئەم یعنی دوو ڕۆژ ئێک ڕۆژە یەک ڕۆژە بۆ ئەمساڵ یعنی کە سبەی بەڕێوە دەچێت ساڵ ڕۆژ دەبێت سبەیژی ئێک ڕۆژە تەنێ ئێک ڕۆژە ئی ساڵە احتیمالە ساڵی داهاتوو ئەن event ێ داهاتوو ئەم بکنە دوو ڕۆژ بەلکی باشە سێ. یعنی سبەی کە یەک ڕۆژ بەڕێوە دەچێت لە سەعات چەندەوە تا چەند؟ سەعات دەهی بەیانی باشە هەتا سەعات پێنجی هێواری دەست پێ دکات و تەواو بێت. زۆر باشە چەند کەس تێدا بەشدارن ئەوەی کە لەنێو کۆنفرانسەکەدا وەک هەیە speaker وەک speaker ئی ساڵەمە 14 speaker هەنە باشە گوتاربێژ ما 100 هەتا 150 خۆبەخش هەیە لەسەر ئەوەی event شۆل بکە چەنگو ئیش گەلەگە شۆل گەلەگە ناوێ دەگرن هزار هەتا 1500 کەس ئامادە دەبێت ئەگەر جهک هەبە لە هەولێرێ خاصەتەن سێ هەتا 5000 کەسیش هەبە ئەو کەسە هەموو دێ حازر بانە بۆچی چەنگو ئەم ڤان داتایا ڤان شتا کۆم دکەن هەر جار ئیساڵە بە ترش 5000 application هەبوو کە خەلکێ داوا کرد بوو کە ئامادە بن لەوێ کۆنفرانسێ. باشە ئەو کەسانەی کە دێن ئێوە داوەتنامەتان بۆ ناردووە یان هەر کەس کە بیەوێت بێت دەتوانێت بێت یان؟ وەک وەک speaker هەر کەسەکی هەبێت. speaker ەکان ئەوە هیچ بەڵام okay خەڵکی دیکە. خەڵک application ی هەیە فۆرمەک هەیە ئۆنلاینە هەر کەسەکی حەز هەبێ دەتوانن پڕی بکەن تەنیا لە ڕێگەی application ەوە مەسەلەن کەسێک بۆ نمونە من بمەوێ بەیانی من نەک لەبەرەوەی هەندێن مەبەستم هاوڵاتیەکە کەسێکی دیکە ینی بێت ناتوانێت ئەوە بێ بەشدار بێت؟ هەلبەت ناتوانێت چونگو مە process ێک هەیە process ە مە تێت بەری event ی بدوس ئان سێ ڕۆژاتێت فۆرمە تێتە داخستن کەس نقارت پشتینگێ و دیگەت چونگو process ێک هەیە process جی ئەوە ناو بێنە تەسجیل کردن ناو بێنە ئەم بژێن register کردن بێنە نویسین باج بێنە دروست کردن عدد بێنە دیار کردن مەقعد بێنە حجز کردن یعنی بێنە حی هەمووێ process بەری event ی سێ ڕۆژە یعنی هەموو تشت ڕادبستت و بەس ئەم سەر ڕۆژە event ی شۆڵ دکەن. باشە کاک تامر یانی ئەوەی هەیە کە لە هەواڵەکەشدا هەبوو بۆ ئەمساڵ جیاواز لە ساڵانی ڕابردوو گرنگی بە بەرهەمی ناوخۆ دەدرێت یانی چۆن بەرهەمی ناوخۆ؟ هەر ساڵ تەرکیزا مە سەر بۆ speaker ا ئەم بێژن ئێک speaker ا تێد کورد چێ چ عەردێ کوردستانێ بت ئەم تینن کو بۆ مەسەر هەندێ باخەبەت بەرهەمێ ناوخۆی چییە و چاوایە و چاوا ئەم بقارن باشتر لێ بکەن یان جی ئەم بێژن یانی حتا بگەیتە حەدەگی کو ئەم بقارن ڤڕێکن بۆ دەرڤە بەر هەندێ ئیساڵە مە speaker ێک هەیە سەر بەرهەمێ ناوخۆی بشکل عام داخفت خاستن سەر. هنارێ ئەم بژن ئاخەوە هنار ئێکش ئەو تشتە وەک ئەم بژن وەک تەرکیز یعنی فۆکسێک دانایە سەرە دێ بەحس کرد و بێژتەمە مەثەلەن کە جارێ الکێرێ باشە الکێرێ باش نییە کیژان عەردێ کوردستانێ باشە بۆ بەرهەمهێنانە خاصەتەن ناحیە ئەم بژن ناحیە گشتوگاڵیڤە چ تش باشە بێتە بەرهەمهێنان و بێتە فرۆشتن و ڕەوانەکردن بۆ دەرڤەی کوردستانیش. باشە لە لە event ەکەی سبەی ئەو بابەتانەی کە باس دەکرێن زیاتر چ بابەتێکن؟ بابەت شکل عام وەک TED هەندێک ساڵانە ثیمێک هەیە ئەو ثیمە دێتە دەستنیشانکردن ژلای ڕێکخەریڤە و ژلای ئەو کەسێ سەر وێ event ی شۆڵ دکەن یان وی کۆنفرانسی سبەی وەکو هەموو ساڵان لازمە کو سەر ئەم بژن education ێ بێتە بەحسکردن یان کو خوێندەواریە تەکنۆلۆژیایێ بەرهەمهێنانێ بۆ هەر یانی ئەو بابەتە تەقریبەن ثابتن TEDx ێدا ساڵانە گەر شتێکی جیواز گەلک جیواز هەبت مەسەلەن ئی ساڵە مە کەس هەیە سەر artificial intelligence باخەفت AI ئەو بابەتە ئێستا trend چی ئەو بابەتە گەر بیکەیەوە کوردی؟ artificial intelligence بێتە ئەو ئەم بژن شارەزایە دەست دەست پێشخەری شتێکی وەسا باشە. بژنێ یعنی دەستکاری دێدە هەیە کو مەسەلەن کاری دەست. کاری دەست بە ئا کاری دەست وەک بەس چی وەک یعنی ئەو شتانەی کە تەکنەلۆجیا بەڵێ. نا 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 وەک تەکنەلۆجیا یعنی مەسەلەن کەسێکمان هەیە قسە لەسەر ئەوە دەکا زمانی کوردی بشتە ناف ئەو شارەزایە دەدا ئەو تەکنەلۆجیای شارەزادا کو بەحسێک یعنی ئەم بژن search ێک بێتەگەن کوردی وەک کۆمپیوتەرەکە قسە لەگەل دەکەی پێ دەڵێی مەسەلەن بڵێن چی نامەیەکم بنووسان ئیمەیلێکم بنووسە بە کوردی چەند معلوماتێک پێ دەدەی ئەو داڕشتنی ئەو کۆمپیوتەر بەخۆ دەکا ئەوە هەیە شتێک هێستا هەیە بە ئەوە بە شکل عام AI پێ دەڵێن زۆر باشە وەک لە وێنەکان دەبینین کوردستان 24 ڕووماڵی ئەم TEDx نیشتیمان دەکات، هاوکارانیشم وەک ئەوەی کە لە وێنەکان بینیمان خەریکی ئامادەکارین، لەگەڵ ئەوان چۆن هەماهەنگن، چۆن ڕێککەوتوون کارەکان کارەکانی ئێوە ڕووماڵ دەکات؟ کوردستان 24 تەبعەن بخۆشحالیڤە و بسوپاسیڤە سپۆنسەری مێ میدیاییە بۆ ئی ساڵە. هەر ساڵ لازمە کەسێک ئەم بژین جهتێک هەبێت ئینجا کوردستان 24 ئی ساڵە گەلمەیە وەک سپۆنسەری میدیایی پشتەوانیەکە زۆر باشە ڕاستی وەک مدوێت فرسە ببینم کو سوپاسی بۆ سەرۆک وەزیرانی حکوومەتیش بکەم چونکە ئەو یعنی ئەو دەعمەگە هۆسا بۆ مە چێ کردیە کو ناحیە ئەم بژین مەعنەویڤە کو ئەو شۆلە باش بێتە کردن ئەو شۆلە پشتەوانیە خۆ دیار کردیە بۆ ماش ناحیە ئەم بژین لۆجستی بێت هەر شکلێکی هەبت کو ئەم پێتوی بووین و بەس نفسی وەختیدا وەک حکوومەت و وەک منەظەماتی دووەلی وەک هەر کەسێک لە کوردستانێ ئەو پشتیوانیەگە باش بۆ ڤێ event ێ بێت بێتە کردن چونکە ئەو event ە نیودەولەتیە و ئەو event ە مەزنترین event ە سەرانسەری کوردستانی و سەرانسەری عێراقیشی تێدەکردن چەنگو ساڵانە مە speaker هەیە گوتاربێژمە هەیە دەرڤەی وڵاتیش دێت جەبرێکە هاریکاری و سپۆنسەری و ئەوانە هەگەر ئەو بەردەوام بێت event باشتر دەبێت event دەبێتە دوو ڕۆژ بەلکی یانی ئەو ئەو ئەم بێژن دەعم بێتەکردن باشتر نەتیجە دێ هەبێت. زۆر باشە بەڕێز ثامر ئیلیاس ڕاوێژکاری کۆنفرانسی نێودەوڵەتی TEDx نیشتیمان سپاس بۆ تۆ ماندوومان زۆر کردیت. سپاس بۆ کوردستان 24یش. سپاس بۆ.